موچەخۆران لە چین و توێژە جیاوازەکانی هەرێمی کوردستان بەهۆی دواکەوتنی موچەوە ئامادەکاری بۆ دەستپێکردنەوەی خۆپیشاندانەکان دەکەن. دەستەی مامۆستانی ناڕازی دەڵێن کۆبوونەوەیان کردووە و بەنیازن خۆپیشاندانەکانی ئەم جاریان بگوازنەوە بۆ گۆڕەپانی تەحریر لە بەغدا. بۆ ئەی بێنەبەغا بۆ ئەوی دەنگەکە بگەینە ڕای عەرەبی و جیهانیش لەبەرەوە بەغداد پایتەختی عێراقی فیدراڵە دەنگەکە لەوێ بۆ هەموو جیهانە ڕوا و بەڵێنیشمان وەرگرتووە کە هەرچی دەنگی جیهانیە هەرچی ڕۆژنامەنووسی جیهانیەکە لە عێراقا هەیە لەوێ دەنگەکانمان پەخشکەن. هاوکات فەرمانبەرانی سلێمانی بەهۆی دواکەوتنی موچە و بێباکی بەرپرسانی حکومەتی هەرێم هەڵوێست وەردەگرن، بەڵام بە خۆیان دەڵێن بەدەست لە پشتدانی کەس ناجوڵێن و ئەوان خۆیان بڕیار دەدەن کە هەڵوێستی داهاتویان چی دەبێت. ئێمە هەموو ئەگەرێک لەبەردەممانە کراوەیە خۆپیشاندان ئەگەر بزانین خۆپیشاندان چارەسەری کێشەکەەکە یعنی لە بەیانی زووتر نیەسەر شەقام، بەڵام ئەمە پێویستی بە هەماهەنگی و پێویستی بە هەموو لایەکە بە تەنها بە دەستەیەک و بە گرروپێک و بە تاقیمێک ناکرێت. لە ڕاستیە ئێمە داوا لە خەڵکی هەرێمی کوردستانەکەین لەسەر مافی خۆی بێتە دەنگ، ئەگەر نا ئەگەر خۆی نێتە دەنگ بەڕاستی کەسی تر ئامادە نیە. ئەنجومەنی قوتابیانی ناڕازی و دانەمەزراویش دەڵێن لە هەوڵی ئەوەدان هەڵوێز وەربگرن و بێدەنگی بشکێنن. ئاخبرکاران یا باڵم دەرچوانی دانەمەزراو هەمیشە ڕۆڵێکی باشیان هەبوو لە خۆپیشاندانەکان و کاریگەریان هەبوو لەسەر دەنگە ناڕازیەکان و توانیویانە کۆمەڵێک دەنگی ناڕازی پێکەوە خۆپیشاندان بکەن یا هەڵوێستی مەدەنی خۆیان هەبێ. و لە ڕابردووە خۆمان وەکو دەرچوانی دانەمەزراو وەکو ئەنجومەنی دەرچوانی دانەمەزراو بڕیاردەر بووین لەوەی کە خۆپیشاندان ئەنجام بدەین و لەگەڵەوەیە کە حتا پەیوەندیشمان لەگەڵ لایەنەکانی تر هەبوو، بەڵام بڕیاردەری سەرەکی خۆمان بووین لەوەی کە ئایا وەکو دەرچوانی دانەمەزراو بەشداری هەر خۆپیشاندانێ بکەین یان نەخێر بەشداری نەکەین. حکومەتی ماوە بەسەرچووی هەرێم خۆی لە پێدانی موچەی مانگی حوزەیران بێدەنگ و بێبەری کردووە و ئەیخاتە سوی عراق لە کاتێکدا هێشتا بودجەی عراق بە تەواوی نەچۆتە بواری جێبەجێکردنەوە لەسەر حکومەتی هەرێمە موچەی مانگی حوزەیران لە داهاتی نانەوتی بدات. بێ هەڵوێستی حکومەتیش لەو ڕۆوە نیگەرانی موچەخۆرانی لێکەوتۆتەوە و وەک دەڵێن ڕەنگە چیتر لەو بێباکی حکومەت بێدەنگ نەبن. ڕامیار عوسمان، کەناڵی پەیام، سلێمانی.